الحمد لله. پیغمبری خو علیه الصلاة والسلام فرمید ماء زمزم لما شرب له. ئاوی زەمزەم بە هەر نیەتیە بیخۆی خۆی پەروەردگار لەگەڵ ئەو نیەتەیە لەگەڵ تاکات. واتە ئەگەر کەسێکی نەخۆش بە نیەتی شیفا بیخوا خۆی گەورە شیفای ئەدا. کەسێک بە نیەتی حیفظ بیخوا خۆی گەورە حیفظ و زاکری بە قوت دەکات. کەسێک بە نیەتی هەر نیەتێکی نیازێکی پاکی هەبێ خۆی گەورە بۆی جێبەجێکە. حتى ئەفەرمێت طعام و طعمین جێگەی نان و ئاوت نانت بۆگرێتەوە، زەخیرە و بۆگرێتەوە، ڕزقە بۆگرێتەوە و شیفاشە بۆ هەموو دەرد و نەخۆشیەک. بۆیە لە هەر شوێنێک بن ئاوی زەمزەمتان بینی بیخۆنەوە، بە سێقم بیخۆنەوە و دوعای بەسەرا بخوێنن، فاتحای بەسەرا بخوێنن. ئینشاء الله خۆی گەورە ئەیکاتە شیفای نەخۆشیەکانتان. بارك الله فيكم.